یانی باشە دایکی ئەم کچە ئامادەیە کچەکەی بچۆرێ بەس ئامادە نیە ئەو پشتێنە بفرۆشێ؟ وتیەتی حاشا و لێکم ئەگەر ئەو پشتێنە ئاڵتون ئەی باشە ئەمە کچەکەی بە تۆرای ڕۆشتۆتۆ لای ئەمەی پێ خۆشترە تا پشتێنێکی ئاڵتون؟ ئەوەی پێ خۆش چونکە من خۆشم ڕۆشتم بۆ لای کەسی بڵێ خزم و شتیشمان ناردووە ئەڵێ سوێنم خواردووە من هەر لەناو خزم و کەس و کاریش بێ بەعزە کەسە دڵی شەق پێ برم بڵێ کچەکەی پشتێنی ئاڵتونی پێ ئاڵتونی زۆر پێ بۆی دڵی خەڵک شەق بە بەڵێ بۆی بەس دڵی خەڵک نازانێ کە ماڵی کچەکەی وێرانەکە ئەرە بەمە وەڵا ئیتر هەرچەند پێم وتە ڕۆڵە گیان ماڵی دنیا ئەوە نان هەر کاتێک کوڕەکەم هەبوو دەوڵەمەند بوو بۆت ئەکاتەوە تۆ ئێسە بیفرۆشە بە ئەم قەرزایە لە کۆڵتان بێت ئەی باشە لە ئەوەڵەوە بۆ شوو پێکرد لە ئەوەڵەوە خۆت ئەزای کوڕەکەم ئەمنە دەوڵەمەند نەبوو تۆ خۆت ئەزای شاگری مەڵان چی چی پێیاکە وایە لە ئەوەڵەوە بۆچی ڕازی بوو بۆ بۆچی ڕازی بوو ئێستا بۆ کردان بە بیانوی ئەی کچەکە خۆی ئەڵێ چی کچەکە لێرەیە ئەڵێ چی کچەکە ئەڵێ هەتا دایکم ڕازی نەبێ نایم دایکیشی بووە بەقینە کچیش لە بەینی دایکی و مێردا گیری خواردووە بەڵێ بووشە بە دەنەدەن و شەڕیشیان چونکە لەبەر باشە کچەکە خۆی پێشتر پێشنیاری ئەمی بۆ نەکردووە وتوێتی من دوای چوار مانگ ئەیفرۆشمەوە. چۆن مامۆستا پێشنیاری ئەوەی کرد ئێمە بۆیە ڕازی بووین ئەینە بەخوا من ڕازی نیە من نەمەوت ئەمە ڕۆڵە گیان قەرز ئەڵێ کۆنە بێ نافەوتێ یەنەوە سەر دڵت دوایی تۆ ناتوانی بی هەرچەند لەو کاتە چکە حەزی خۆی بوو منیش نەمەتوانی دڵی بشکێنم ئەی لەو کچە گەر تۆ حەزەکەی ژن بێنم من لەو کچە نەبێ زیاتری کچی کەس کەم کەسی کەم ناوێت بەس ئەو مەوێت ئێتە کە ئەویش کە ئەوەی وت مەجبور ئێمەش من خوا خۆم و ژن بێم شتەوە ماڵی حاڵی خۆی و من نەمزانی مەسیری ئاوای لیە ئاوا داماوە بێت و دوومانەوەێ کرێ خانووی ناو لێ قفڵ درا و ژنیش ئەوەتا لەوێ نایەتەوە چووە بەقینە ئیتر نازانین چی بکەین تو مەشکم چارەسەرێک ئەم مامۆستا بەڕێزێ تریفە خان بەشکم چارەسەرێکمان بۆ بکە قسەی لەگەڵ کە بزانین تاکەی ئەم ئەم کێشەیە ئاوا بێ. ئێمە بۆ قسەکردن لەگەڵی بێ بەسەر چاو ئێمە ئامادەین کە قسە هەروەکو چۆن لەگەڵ کەیسەکانی ترا چوینەتە لایان و قسەمان کردو بۆ ئەمەش بەسەر چاو ئەمە ئەکەین بەڵام کۆمەڵێک شتی تر هەیە لێرەیە یعنی بۆ نمونە ئەم دایکە کە هەر لێسە وا بکا لەگەڵ ئەم ماڵەیە لەگەڵ کوڕەکەتا لەگەڵ کچەکەی خۆیا یعنی دوایی زمانی چیەکەی کە دوایی بێڵێ ئەم ماڵە خۆشبەخت بن بێڵێ کچەکەی خۆشبەختی هەبێ لەگەڵ کوڕەکەیا یانی ئەگەر ئەمە لە سەرەتاوە بەم شێوازە بکە ئەی ئایا لە کۆتایی جا لەبەرەوە یەکێک لەو شتانی کە زۆر زۆر گرنگە کە ئەبوا ئێوەش بتان زانایە سەرەتا هەر چوونە پێشەوەیەکی هەڵە بووە یعنی ڕاستە کوڕێک کچێکی بەدڵە بەڵام کە ئەزانێ ماڵەکە بەو شێوازە بیان وەگرن ئەبێ لە حدێکا بیوەستێنێ چونکە لە سنوورێکا نەوەستێنرێ ئەم شتە بەدەمیەوە ئەڕوا و ئێستای لێت کە بەم شێوازەی لێ هاتووە یعنی کاتێکە بیر لەوە بکاتەوە بڵێ وەڵام من قەرزەکەم لەبەر خاتری ئەوەی پشتێنێکی لیرە بکەم نە ئەبوایە لەو کاتەیا هەر خۆشت لەگەڵ کوڕەکەتا ئەم بڕیارەتان بایە بابە گیان ئێمە نیمانە یانی بۆ خۆت دەخەیت بە ژێر قەرزەوە. دەستنیشانمان کرد مامۆستا گیان قسەیان نەکرد کە گەشتە دوکانی زەڕەنگر لەوێ لەوێ شتەکە سنوورێکتان بۆ دابنایە چونکە بێ لەو کاتەیا تۆ سنوورێکی بۆ دابنێی بابە گیان داوای پشتێنی لیراکەم نیمە پێ فەرموو نیمە ئەگەر کوڕەکەم تەوێ کوڕەکەم کوڕێکی باشە کوڕێکی بە ئەخلاقە کوڕێکی بە ڕەوشتە کوڕێکی ئیشکەرە ئەیەوێ ئیشی خۆی بکا ئەیەوێ کاسپی خۆی بکا ئەیەوێ ماڵ پێکەوە بنێ ئەگەر بەم شێوازە کوڕەکەی من تەوێ لە خزمەت تاینوینە پێشەوە بەس ئەگەر داوای پشتێنی ئاڵتونەکەی دێ من نیمە. کورە بەخوا یەکەم نەک جارێ بچی پەنا بۆ قەرز بەری جارێ ئەمە هەڵەیەکی زۆر زۆر گەورە بوو کە بچن قەرزی چیش قەرزی دەفتەری یەعنی بە کوڕێک کە 450 هەزاری هەیە بە چی ئەتوانێ قەرزێک باتەوە کە بایی دەفتەرێ بێ ئەرە وەڵا. دواتریش ئەو وەعد و وعودەی کە ئەیا بۆ نموونە بەڵێنێکەیە وەڵا من دواتر ئەیفرۆشمەوە دەفەرموو دە دواتر نایفرۆشێتەوە. جا لەبەرو ئەمانە کۆمەڵێک هەڵە بووە کە بە بەسەریا تێپەڕین بۆیە من زۆرێک بە دایکان و باوکانی تر ئەڵێم کاتێک کاچیتە داوای کچێک بۆ کوڕەکەت خۆ مەخەرە ژێرباری قەرزەوە بە هیچ شێوەیەک قەرزێک کە لە تواناتا نەبێ بیەیتەوە بۆ خۆتە خەیتە ژێرباری ئەو قەرزێک کە لە تواناتا نییە بیەیتەوە وەکو ئەم حاڵەتەی لێ وەکو حاڵەتی ئەم کەیسەوە تا فەرموو ناتوانێت قەرزەکە باتەوە کە نە ئەتوانێت قەرزەکە باتەوە تا ماڵیشی لەم لاوە وێران بووە لە هەردوو لاوە ئێجا دوایش قەرزاریش وازی لێ ناهێنێ سبەینێ تووشی شتێکیش ئەبێ جا ئەمە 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 سەرەتا ئەمە هەڵەیەکی گەورە بوو کە کراوە دووهەمینیشت ئەبێ ئەم کوڕە خاوەنی بڕیاری خۆی بێ تەواو وەکو پیاوێک بچێتە پێشەوە بۆ لای کچەکە بڵێ ئەگەر ئەو پشتێنە کێشەی ئێمە لەسەر ئەو پشتێنە بێ دەفەرموو من با هەر لێسەوت جیا بێتەوە. نیازی ئەوە با هەر لێسەوت جیا بێتەوە یعنی تۆ گەر کچێک ئەگەر ماڵێک ئامادە بن لەبەر خاتری پشتێنێکی ئاڵتون سەر لە ماڵ و خێزانێک تێک بەن لەبەر خاتری پشتێنێکی ئاڵتون ئەمە چێڵێ وەڵا با خەڵک پێی بتەقێ یا ئەڵێ با من لەبەر چاوی خەڵکا بڵێم ینی بۆ چاولێکەریەک بڵێ وەڵا من بڵێم پشتێنێکی کردووە ئەگەر ئامادە بێ لەبەر ئەوە ماڵی کچەکەی تێک با کچێک ئامادە بێ لەبەر ئەوە خێزانی خۆی تێک بە دەفەرموو بە هەر لە ئێستەوە بێ بڕیار بە ئەبێ کوڕەکەت زۆر زۆر ئازایانە بچێتە پێش و ئەم قسەیە بکە بڵێ یا ئەگەر من تەوێ یا ئەو پشتێنە تەوێ یعنی ئەمە ئەمە ژیانە تازە چۆتە ژێرباری ئەبێ بچێتە ژێرباری ئەبێ ئازایانە بچێتە ژێرباری.